خەتتان باش. من لانا لە باز میدیەوە گرنگترین هەواڵەکانتان پێشکەش دەکەم. سەرەتاش سەردێ. هەڵبژاردنی ئەندامانی کۆنگرەی پارتی لە سلێمانی بە کۆتا دێت. لە بازگەی تاسلوجە کۆمپانیایەک سەرانە وەردەگرێت. داوا دەکرێت مامۆستایانی ئاینی لە مینبەرەکانەوە باجنەدان حرام بکەن. لەسەر پۆستی پارێزگاری کەرکووک کێشە دەکەوێتە نێو یەکێتی. دوای ئەوەی پارتی دیموکراتی کوردستان بڕیاریدا کۆنگرەی چواردەمینی خۆی ئەنجام بدات لە سنووری بازنە دیاریکراوەکانی هەڵبژاردن و هەڵبژاردن لە 90 بازنە کۆتایی هاتووە. هەڵبژاردنی ئەندامانی کۆنگرە بە شێوەیەکی سەرکەوتووانە بەڕێوە دەچێت. تا ئێستا هەڵبژاردن لە بازنەکانی هەڵەبجە و مووسڵ و کەرکووک و خانەقین کۆتایی هاتووە. ئەمڕۆژ لە بازنەی سلێمانی بە قەڵاتزێ و سەنگەسەر کۆتایی دێت. لە بازگەی تاسلوجە کۆمپانیایەک سەرانە وەردەگرێت. ئەندامێکی پەرلەمانی کوردستان ئاشکرای دەکات کە کۆمپانیایەک لە تاسلوجەی سلێمانی هەڵدەستێ بە وەرگرتنی سەرانە لە تانکەرەکان. لیزا فەلەکەدین ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی پارتی ڕایگەیاند کە کۆمپانیایەک بە ناوی پردەشاڵ هەر بار هەڵگرێک کە داخلی سلێمانی دەبێت بڕی 35 دۆلاری لێوەردەگرێت ئەگەر پارەکەش نەدەن ئەوا داخل ناکرێت. داوا دەکرێت مامۆستایانی ئاینی لە مینبەرەکانەوە باجنەدان حرام بکەن. علی عەبدوڵڕەحمان جێگری بەڕێوەبەری باجی هەرێم لە دیمانەیەکی تەلەڤیزۆنیدا ڕای دەگەیەنێت کە باج ئەرکێکی نیشتیمانیە، ناکرێت خەڵک خۆی لە باج بدزێتەوە. دەبێت مەلاکانمان لە مینبەری مزگەوتەکانەوە بە خەڵک بڵێن باج بدەن و خۆت زینەوە لە باج حرام بکەن. هەروەها دەشڵێ نابێت هاوڵاتیان خۆیان لە باج بدزنەوە. لە درێژەی قسەکانیدا علی ئاماژە باوە دەکات لە وڵاتە پێشکەوتوەکانی دنیادا وڵاتان خۆیان لەسەر بنەمای باج بنیاد ناوە، بۆیە یارکێکی نیشتیمانیە و پێویستە هاوڵاتیان بە پێدانی باج بە حکومەت پابەند ببن. علی داواکاریەکیشی لە میدیاکاران هەیە و دەڵێت ڕاگەیاندنەکانیش بۆ مەبەستی باجدان پێویستە هانی هاوڵاتیان بدەن. لەسەر پۆستی پارێزگاری کەرکووک کێشە دەکەوێتە نێو یەکێتی. میدیاکانی نزیک لە یەکێتی بڵاویان کردەوە سەرکردایەتی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان. دەستیان کردووە بە لۆبیکردن بۆ وەرگرتنی پۆستی پارێزگاری شارەکە لەلایەن حزبەکەیان و بە دیاریکراویش کەسێکی خەڵکی کەرکووک. ئەم سەرچاوەیە ئاماژەش بەوە دەکات کە پێدەچێت بڕیارێک لەبارەی دیاریکردنی پارێزگارێک بۆ شارەکە درابێت، بەڵام بەدڵی سەرکردایەتی کەرکووکی یەکێتی نییە. ئەمە لە کاتێکدایە کە دوای 16 ئۆکتۆبەر ماوەی 5 ساڵەڕاکان جبوری بە وەکالەت پۆستەکە بەڕێوە دەبات. نەپارتی گەڕاوەتەوە کەرکووک پاش ئەو داگیرکاریە نەیەکێتیش توانیویەتی بەو ئامادەیەی کە لە کەرکووک هەیبووە لە ماوەی 5 ساڵی ڕابردوو پارێزگارێک دابنێت بۆ شارەکە. هەواڵەکانی ئەمڕۆمان بە کۆتا هات. بەخواتان دەسپێن.